بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل القرآن شفيعا لنا، والصلاة والسلام على سيدنا محمد شافعنا في يوم القيامة، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە بەرنامەی تری نەسیمی ڕەمەزان و ئێوارانی مانگی پڕخێر و بەرەکەتی ڕەمەزاندا لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستدا لە باسی فەزڵ و گەورەیی هەندێک لە سوڕەتەکانی قورئاندا کە ئەمڕۆ لە خزمەتی ئێوەی بەڕێزدا باسی گەورەیی سوڕەتی بەقەرە ئەکەین، وەک چۆن باسی گەورەیی سوڕەتی ئوم الکتاب، فاتحة الكتاب، ئوم القورئان، شافی کافی سوڕەتی فاتحەمان کرد. ئەمڕۆش لە خزمەتی ئێوەی بەڕێزە باسی گەورەیی سوڕەتی البەقەرە ئەکەین. سوڕەتی البەقەرە بەهۆی ئەو مانگای بەنو ئیسرائیلی کە خوا ئەمری کرد کە سەری ببڕن ناونراوە بە سوڕەتی بەقەرە. بەرحاڵ سوڕەتی بەقەرە یەکێکە لەو سوڕەتانەی قورئانی پیرۆز کە سوڕەتی گەورە و مبارەکە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەبارەیەوە کۆمەڵە فەزڵ و گەورەی باس کردووە، باسی لە فەزڵ و گەورەی هەندێک لە ئاەتەکانی کردووە و تەشجیعمانەکە هانمانەدا بیخوێنین، گوێی لێ بگرین لە ماڵەکانمانە. بە تایبەت ئەبوو ئومامەی باهیلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت: سمعت رسول الله صلى الله عليه وسلم، گوێم لە پێغەمبەری ئازیز و خۆشەویست بوو ئەی فەرموو: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه، اقرأوا الزهراوين البقرة وسورة آل عمران فإنهما تأتيان يوم القيامة كأنهما غمامتان أو كأنهما غايتان أو كأنهما فرقان من طير صوافة تحاجان عن أصحابهما، اقرأوا سورة البقرة فإن أخذها بركة وتركها حسرة ولا تستطيعها البطلة. أم حديثة صحيحة، إمام مسلم رواياتي كردوة لە باسی فەزائیلی سوڕەتەکانی قورئانە. پێغەمبەری خوا قورئان خوێن، چونکە لە ڕۆژی قیامەتا بەڕاستی ئەم قورئانە بێت تکا و شەفیع خواستان تکاتان بۆکە، هاوڵ و ئەنیس و ڕەفیقتان وەکو ئاماژەمان پێکرد دیفاعتان لێکا و بەرگریتان لێکا لە ڕۆژی قیامەتە. ئەفەرمێت بە تایبەت اقرأوا الزهراوین، ئەو دوو سوڕەتە جوان و ڕازاوە پڕ لە گوڵ و گوڵزارە، الزهراوین یعنی گوڵ و گوڵزار و یعنی حەدیقەیەکی جوان پڕ لە بەرەکەت کە سوڕەی بەقەرە و ئالی عەمرانە. ئەفەرمێت چونکە ئەم دوو سوڕەتە لە ڕۆژی قیامەتا فإنهما تأتیان يوم القيامة كأنهما غمامتان، ئەفەرمێت ئەم دوو سوڕەتە زەهراوین یعنی دوو حەدیقەی پڕ لە گوڵ و گوڵزارە لە ڕۆژی قیامەتە یەت بۆ بەرگری لە خاوەنەکەی و ساحێبەکەی، وەک چۆن دوو پەڵە هەور ئاوا لەسەر سەرتانە بن لە گەرما و ناڕەحەتی ڕۆژی قیامەت و ڕۆژی مەحشەرە. یان ئەفەرمێت ئەو کە ئەنەوما غایەتانی ئەو کە ئەنەوما فرقانی من طیر صواف، یان وەکو دوو تاقمی گەورە لە تەیر و تویر ئاوا بەسەر ئێوە سێبەر ئەکەن و بە باڵەکانیان تحاجانی عن أصحابهما، بەرگری لە خاوەنی خوێندنی سوورەتی بەقەرە و ئالی عەمرانەکەن. یعنی ئاوا لە ڕۆژی قیامەتا یان وەکو دوو پەڵە هەوروان، یان وەکو ئەوەی کەوا بەڕاستی دوو فیرقەی گەورە تەیر و تویر بە باڵەکانیان سێبەر بەس خاوەنەکانیان دروستەکەن و ئەنجا حجە و بەڵگەن لەسەر خاوەنەکانیان. و هەروەها ئەفەرمێت پێغەمبەری نازدار و خۆشەویست: اقرأوا سورة البقرة، سورەی بەقەرە زۆر بخوێنن، سورەتی بەقەرە زۆر بخوێنن، چونکە فإن أخذها بركة، وەرگرتنی سورەتی بەقەرە و خوێندنی بەڕاستی ڕەحەمات و بەرەکەت ئەرژێنێ بەسەر دڵ و دەروونتانە، بەسەر خان و. خانەوادە و ماڵ و منداڵتانە، بەسەر ئەو شوێنەی کەوا سوڕەتی بەقەرەی تیا خوێنێت. ئەفەرموێت وترکها حسرة، و تەرکی خوێندنی سوڕەتی بەقەرە بەڕاستی حەسرەت و نەدامەتی و بەدبەختیە. و هەروەها ئەفەرموێت ئەو کەسەی سوڕەتی بەقەرە ئەخوێنێ ولا تستطيعها البطلة، ئەوانەی کە ساحر و جادوگەرن ناتوانن کار بکەنە سەر کەسێک مسلمانێکی پیاوژن کە زۆر سوڕەتی بەقەرە ئەخوێنن یان سوڕەتی بەقەرەیان لەبەرە و ئەیخوێنن و دەوری ئەکەنەوە، سیحر و جادوو کاریان تێ ناکا. و هەروەها ئەفەرموێت لەبارەی سوڕەتی بەقەرەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرموێت سوڕەتی بەقەرە زۆر بخوێنن، چونکە سوڕەتی بەقەرە سوڕەتێکی گەورە و مبارەکە. و ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت لا تجعلوا بيوتكم مقابر إن الشيطان ينفر من البيت الذي تقرأ فيه سورة البقرة رواه المسلم. ئەفەرمێت ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت ماڵەکانتان مەکەن بە گۆڕستان و قەبرستان. ئەمە ئەوە ناگەێنێ بەڕاستی خوێندنی قورئان لەسەر قەبرستان دروست نییە، یعنی لە ڕووی زاهیرەوە چۆن قەبرستان کش و ماتە و بێدەنگە و زاهیرەن هیچ شتێکی تیادا ناکرێت، یعنی ماڵەکە با کش و مات نەبێ، دەنگ و سەدای زکر و قورئانی تیابێت، چونکە بە زاهیر قەبرستان بێدەنگن، ئەهلێکی بێدەنگن لەناو گۆڕەکانیانە ئەهلی خوا زکری خوا ئەکا، دڵنیابن لەوە ئەهلی عەزابی معەزەب و عەزاب ئەچەشێت، هاوار و دەنگی هەموو کەسێک ئەیبیسێ ئیلا جنۆکە و ئینسان نەبێ. جا خۆشەویستان ئەفەرمێ ماڵەکانتان مەکەن بە قەبر، یەعنی وەکو چۆن ئەو قەبرسانە ئێستا من و تۆ ئەیبینین کش و ماتە و بێدەنگە لە ڕووی زاهیرۆ، ئینا لە ڕووی باتنەوە وەکو ئەرزم کردن مسلمان لە نیعمەتە و کافری لە عەزابایە. ماڵەکانتان با کش و مات نەبێ، دەنگ و سەدا و نرکەی زکر و قورئانی تیا بێت. ئەفەرمێت شەیطان ئینە شەیطانە یەنفر، شەیطان ڕائەکا لەو ماڵەی کەوا سوڕەتی بەقەرەی تیادا بخوێنرێ. بۆیە سوڕەتی بەقەرە زۆر بخوێنن، سوڕەتی بەقەرە شەیتان ڕفێنە و شەیتان ڕاو ئەنێت. اقرأوا سورة البقرة في بيوتكم فإن الشيطان لا يدخل بيتا يقرأ فيه سورة البقرة. حتى لە حەدیثی ترا پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم، هەر ئیمامی ئەوەکان ئیمامی مسلم ڕوایەت کردووە، ئیمام حاکم، پێغەمبەری خوا ئەفەرمێت سوڕەتی بەقەرە بخوێن لە ماڵەکانتانا، چونکە بەڕاستی شەیتان ناڕۆتە ماڵێکەوە، تەداخلی ماڵێک ناکە، تەداخلی حیات و ژیانی ماڵێک ناکە کەوا سوڕەتی بەقەرەی تیادا بخوێنرێ. پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم إن لكل شيء سنابا وسنام القرآن سورة البقرة من قرأها في بيته ليلا لم يدخل الشيطان بيته ثلاث ليال ومن قرأها نهارا لم يدخل الشيطان بيته ثلاثة أيام رواه ابن حبان. پێغەمبەری خوا ئەفەرمێت هەموو شتێک چڵەپۆپێک و لوتکەیەکی هەیە، وەکو چۆن لوتکەی شاخی بەمۆ، لوتکەی شاخی زمناکۆ، لوتکەی شاخی گۆیژە، لوتکەی شاخی مەسەلەی هەڵگورد، لوتکەی شاخی فڵان، یا هەموو شتێک لوتکەیەک و سنامێکی هەیە. جا لوتکەی قورئانی پیرۆز سوڕەتی بەقەرەیە. پێغەمبەری خوا فەرمووی هەر کەسێ سوڕەتی بەقەرە بخوێنێ لە ماڵە بە ڕۆژە سێ دانە ڕۆژ شەیتان ڕوو ناکاتە ئەو ماڵە، و هەر کەسێک بە شەوا سوڕەتی بەقەرە بخوێنێ سێ شەو شەیتان لەو ماڵە بە دوور ئەبێ و نایەتە ئەو ماڵەوە. ئازیزان و خۆشەویستان، جا سوڕەتی بەقەرە خوای گەورە هەموو قورئانی پیرۆز کردووە، کەلام اللهە، هەمووی پیرۆزە، هەمووی شیفایە کافیە. بەڵام ئەمانە بە پێی فەرمایشی پێغەمبەری خوا صلی الله علیه و هەندێک سوڕەت کە فەزائلی تایبەتیان هەیە بۆی کەوا ئێمە لە یادیان نەکەین بیخوێنین لە ماڵەکانمانە، بەسەر خۆمانە، بەسەر منداڵمانە، ئەو بەرەکەتە بچەشین. حتی پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم جارێکیان ئوسەیدی کوڕی حوضەیر ئەفەرمێت قال يا رسول الله صلى الله عليه وسلم بينما أنا أقرأ الليلة سورة البقرة إذ سمعت وجبة من خلفي فظننت أن فرسي انطلق فقال رسول الله صلى الله عليه وسلم اقرأ يا أبا عتيك. ئوسەیدی کوڕی حوضەیر کە یەکێکە لە ئەنساری ئەفەرمێت ئەی پێغەمبەری خوا ئەمشەو کە قورئان مەخوێن و سوڕەتی بەقەرە مەخوێن. وەڵاهی لەو کاتە گوێم لە وەجبە و دەنگە دەنگ و مەسەلەی ورتە ورتێک بوو وام زانی ئەسپەکەم بەر بوو ڕای کرد. پێغەمبەری خوا فەرمی قورئان بخوێنە ئەبا عەتیک چونکە بەڕاستی ئەوە ئەگەر لات نەکردایەتەوە تا بەیانی تۆ لەسەر قورئانەکەت بەردەوام بووە و سوڕەتی بەقەرە بخوێندایە ئەوە فریشتەکان بوون هاتون بۆ گوێگرتن و دوعا و نزا و پاڕانەوە و بەرەکات و ڕەحمەتی خۆیان هێنابوو. تۆ قورئان بخوێنە لات نەکردایە تۆ یا لا مەکەرەوە لە کاتی قورئان خوێندنا دڵنیابە فریشتە چواردەور دەگرێ و ئەو دەنگە دەنگیش تێت ئەوە دەنگی بەرەکات و ڕەحەمات و دوعا و نزا و فریشتە و مسلمان فریشتەکانە بۆ تۆ. پێغەمبەری خوا تلك الملائكة نزلت لقراءة سورة البقرة أما إنك لو مضيت لرأیت العجائب پێغەمبەری خوا ئەفەرمێت ئەوە دەنگی فریشتەکان بوو لە کاتی سوڕەتی بەقەرە دابەزینەتە خوارەوە ئەگەر تۆ بەردەوام بوویتایە شتی زۆر عەجایب و گەورەترت ئەبینی. خۆشەویستان ئەم حەدیسە ئیمام ابن حبان ڕیوایەتی کردووە و سوڕەتی بەقەرە وەکو دوێنێ لە حەدیسەکە مفەسەلەکان لە باسی فەزڵی فاتیحا باسمان کرد هەتا پێغەمبەری خوا ئەفەرمێت ئایەت یەکی تا چوار و پێنجی بەڕاستی لەگەڵ سوڕەتی فاتیحا بخوێنرە بەسەر نەخۆشا شیفایە و ئاەتی مەسەلەی ئاەتی یەکی سوڕەی بەقەرە ئەلیف لام میم هەتا ئاەتی پێنج و هەروەها لەگەڵ ئاەتی 163 ئاەتی 255 و 284 286 کە کۆتایی سوڕەتی بەقەرەکە لەگەڵ سوڕەتی فاتیحا و چەند ئاەتێکی ترا بخوێنرێ بەسەر خەڵکی تێکچووە ئەوەی کە جن دەستی لێوە شاندووە ئەوەی کەوا تووشی کە ئابە و نەفسی بووە بەڵام خەڵکی خۆی هەموو کەسێک ناتوانێ ئەمە بکە کەسێکەوە بەڕاستی تەقی و نەقی بێ و مجاز بێ و ئیجازەی هەبێ لای یانی وەکو چۆن ئەم قورئانە تۆ ئەی خوێن تۆ ئیجازەی وەرەگریت الاسناد من الدین حتی دوعاکردنی ئیجازەی تایبەتی ئەو ئیجازە بڕاوە سەر خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەصحابی پێغەمبەری خوا وەکو دوعای ئەبوو دوجانە وەکو باقی دوعاکانی تر کەوا شەرعیە وەکو دوێنێ ئاماژەمان پێکرد جا ئەوە بەنیەتی شیفاوە بەڕاستی سوڕەتی بەقەرە و ئایەتان لەگەڵ سوڕەتی فاتیحە شیفایە و فەزڵی ئایەتەکانی یەک و تا پێنج یا کۆتایەکەی ئەمەش لە قورئانە لە حەدیث پێغەمبەری خوا زۆر ئاماژەی پێکراوە و حتا بۆ لابردنی عەزابی قەبر زۆر زۆر دەوری هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عبدالرحمن کوڕی علاء کوڕی عبدالرحمن کوڕی ابن علاء لە باوکیەوە بەمان باسەکە بەڕاستی فەرمێت باوکی فەرمووی قال لي أبي يا بني إذا أنا مت فألحدني فإذا وضعتني في لحدي فقل بسم الله وعلى ملة رسول الله ثم شن علي التراب شن ثم اقرأ عند رأسي بفاتحة الكتاب وخاتمتها فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم یقول ذلک. ئەم ئەسحابە بەڕێزە ئەفەرمێت لە باوکمەوە گوێم لێ بوو فەرمی ئەی کوڕی خۆشەویستم کاتێک کە مردم ئەمە بەڵگەیە لەسەر تەڵقین بەڵگەیە لەسەر تەڵقین ئەوانەی کەوا تەڵقین ناکەن قوڕ بەسەریان قوڕ بەسەریان گوناه و تاوانی ئەو خەڵکەی ئەخەنە سەر خۆیان زۆر مردوویەک بەبێت تەڵقین ئەنێژن و هاوکاریان ناکەن و کۆمەکیان ناکەن کە ئەو مردوو ئەبیسێ و بە زبانی حاڵی خۆی کە من و تۆ نابیسین ئەڵێ ئەرشەدنی حیاک اللە بەیاک یارمەتیم بەخوا لێت ڕازی بێ ئیرشادم بکە کە چی جوابی ئەو مەلایکەتانە بەمەوە کە تۆ لەو کاتە وتعاونوا علی البر والتقوى ولا تعاونوا علی الاثم والعدوان جام صحابە بەڕێزە گوێم لە پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم گوێم لە باوکم و ئەوش لە پێغەمبەری خوای بیست بوو فەرمی کاتێک کە مردم کە لەحدان بۆ کردم قەبرەکەتان هەڵکەن منتان خسە ناو قەبرەکەوە لە پاشان کە گڵەکەتان کردتان بە سەرما و داتان پۆشیم لەو کاتە لە لای سەرما سوڕەتی فاتیحا و مەسەلە کۆتایی سوڕەتی بەقەرە بخوێنن لەگەڵ ئەوەڵی سوڕەتی بەقەرەشا لای خاچمە. ئەم حەدیسە بە هەمان شێوە لە عەبدوڵڵای کوڕی عومەریشەوە دەگێڕنەوە، ئیمامی تەبەرانی ڕیوایەتی کردووە و عولەما ئەفەرموون باشترین بەڵگەیە لەسەر تەڵقین، تەڵقینی مردوو. و ئایەتی 125 سوڕەتی بەقەرە ئەویش فەزڵی گەورەی تیایە کە جابری کوڕی عەبدوڵڵا ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ. وهو يحكي حجة عن النبي صلى الله عليه وسلم وذكر ركعتي الطواف. لە باسی دوو ڕکاتی نوێژی تەوافە ئایەتی 125 کە ئەفەرمێت دوای ئەوە پێغەمبەری خوا کە خوا ئەمری پێکا واتخذوا من مقام إبراهيم مصلى، پێغەمبەری خوا دوو ڕکات سوننەت لە دوای مەقامی ئیبراهیمەوە دامەزرێنێت. ئەو دوو ڕکات نوێژە لە دوای تەوافی حەوت دەورەی بەیتەوە لە دوای مەقامی بەیتەوە دابەزیوە بەم ئاەتە قورآن واتخذوا من مقام إبراهيم مصلى. لە مەقامی حەزرەت ئیبراهیمە دوو ڕکات نوێژی سوننەتەی و پێغەمبەری خوا دایناوە کە لە ڕکات یەکەمە سوورەتی قل يا الكافرون خوێن، لە ڕکاتی دووەمە سوورەتی ئیخلاص قل الله أحد خوێنرێت. فەزلی ئایەتی 156 کە باسی إنا لله وإنا إليه راجعون ەکە، سەیدە ئوم سەلەمە دایکی ئیمانداران ئەفەرمێت گوێم لە پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم ئەیفەرموو ما من مسلم تصيبه مصيبة فيقول ما أمره الله إنا لله وإنا إليه راجعون اللهم أجرني في مصيبتي واخلف لي خيرا منها إلا أخلفه الله له خيرا منها. ئەفەرمێت هیچ مسلمانێک نییە، ئەم حەدیسەش تەمەن ئیمام مسلم ڕوایەتی کردووە، دایکی ئیمانداران ئوم سەلمە ئەگەڕێتەوە لە پێغەمبەری خواوە ئەفەرمێت گوێم لە پێغەمبەر بوو ئەی فەرموو هیچ مسلمانێک نییە کە ئەو مسلمانە تووشی مصیبەتێک، بەڵایەک، ناڕەعەتیەک، مردنێکی جەرگ، دۆست و ئەحباب، خۆشەویستان، بلبلەی چاوی بووبێ یان زەرەرێک بووبێ و لەو کاتە وتبێتی إنا لله وإنا إليه راجعون، ئینجا خوا وتوێتی دوعایەک بێ خوایە پاداشتم بیتەوە لە برێتی ئەم مصیبەت و ناڕەحەتێکە بەسەر منە هاتووە، کە بێگومانین لەوەی کە پێغەمبەری خوا ئومەتم خوا فەزڵێکی پێدا ئەگەر دەرکێکی بڕا بە قاچیا و شکری خوای لەسەر بکا خوای گەورە پاداشتی بۆ ئەنووسێ و پاداشتی ئەداتەوە. ئینجا ئەم مسلمانە وتی خوایە ئێمە موڵکی تۆین و هەر تۆ خاوەنمانی، إنا لله وإنا إليه راجعون، و ئیسباتی ئەەکەین کە تۆ خوای ئێمە و خالقی ئێمەین و ئێمە موڵکی تۆین و بەلای تۆش ئەگەڕێینەوە، خوا پاداشتم بەیتەوە لە برێتی مصیبەتەکەم کە هاتووە بەسەرما و لە جێگا باشتر و چاکتردانی، ئەفەرموێ خوای گەورە ئیلا خێرتر و باشتری بۆ دانێ. ئەمەش تەبعەن فەزڵی ئایەتی 156 سوورەتی بەقەرە و هەروەها فەزڵی ئایەتی 163 و آیات الکرسی لە شوێنی خۆی ئاماژەی پێکەن إن شاء الله کە بابەتێکی وتاری تایبەتی لەسەر دانین إن شاء الله، کە ئەمیش بەڕاستی خۆی بۆ خۆی زۆر فەزڵی تایە، چونکە پێغەمبەری خوا ئەفەرمێت کە ئاەتی وإلهكم إله واحد لەگەڵ آیات الکرسیا ئیسمی ئەعظەمی تایە، ئەوە بۆیە خوێندنی زۆر زۆر خێر و مبارەکە. بۆیە سوڕەتی بەقەرە زۆر خێرە ئینسان بخوێنەوە وە شەیتان ڕفێنە و شەیتان ڕاوەنێ و نایاڵە شەیتان توخنت کەوێ، چونکە ئیسمی ئەعظەم لە ناو سوڕەتی بەقەرە هەیە وەکو لەو ئاەتانێکەوە پێغەمبەری خوا ئاماژەی پێکردووە و ئەفەرمێت ئاەتی. و هەروەها ئاەتی 101 سوڕەی بەقەرە پێغەمبەری خوا ئەفەرمێت كان حضرت أنس ئەفەرمێت كان رسول الله صلى الله عليه وسلم أكثر دعوة يدعو بها يقول اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، يعني ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەمە ئاەتی 201 سوڕەتی بەقەرەیە کە حەزرەتی ئەنەس زۆرترین دوعای پێغەمبەری خوا ئەم دوعا بوو، خوایە لە دنیا چاکەمان لەگەڵا بکە، لە قیامەت چاکەمان لەگەڵا بکە. یعنی هەندێک نەخۆش بووە مەسەلە دوعای شەڕیان کردووە لە خۆیان، دوعای مردنیان کردووە، پێغەمبەری خوا پێی ناخۆش بووە، فەرموویەتی نا ئەوە مەڵێ، ئەی بڵێم چی یا رسول الله ڕۆحمان فیدا دێ، پێغەمبەری خوا فەرموویەتی بڵێ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. تأکید بە خوای گەورە بەڵا مصیبەتەکە لەسەر لابە بە نەخۆشەکەی فەرموو، کەسێ تووشی بەڵا بوو، کەسێ تووشی ناڕەحەتی بوو، حتی کەسێک کە ژنی نییە دوعا بکا بۆ ژن هێنان ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بیخوێنێ خوای گەورە ژن هێنانی بۆ ئاسانەکە. حتی بۆ لێخۆشبوونی خوایی کەسانێک بوون تووشی گوناه بوون لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەو قیسەکە مفصل هێنای سا ئاماژەمان پێکرد بۆ وتارەکە زیاتر درێژ نەکەینەوە. پێغەمبەری خوا فەرموویەتی ئەی تۆ ئایەتی 201 سوڕەی بەقەرە نەخوێنە ربنا آتنا في الدنيا حسنة، بەڵێ یا رسول الله، فەرمووی بیخوێنە ئەگەر گوناهت پڕ ئەرز و ئاسمان بێ خوا لە گوناهەکانت خۆشە بێ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار باشترین و جوانترین دوعایە کە لە قورئانا وارید بووە، پێغەمبەری خوا زۆرترین دوعای بووە، حەزرەتی ئەنەس ئەفەرموێت زۆر خوێندێتی. و هەروەها ئەفەرموێت. وكان أنس إذا أراد أن يدعو بدعوة دعا بها فإذا أراد أن يدعو بدعاء دعا بها دعا بها فيه. حتى پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ویستوێتی دوعا بۆ خۆی بکا، بۆ پاراستنی خۆی، بۆ لێخۆشبوونی هی ئومەتەکەی، هی مسلمانان، فەرموویەتی ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. حتى ویستوێتی ئەگەر دوعای شەڕ بکا لە قەومێک کە پێغەمبەریان زۆر ناڕەحەت کردبێ، پێغەمبەری خوا فەرموویەتی ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یەعنی لە کاتی خۆشی و ناخۆشی و لە کاتی بەڵا و مصیبەت و لە کاتی تێر و تۆخیدا پێغەمبەری خوا زۆرترین دوعای ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة بووە. ئەمە دوعای پێغەمبەری خوا بووە صلی الله علیه وسلم. و فەزڵی ئایەت الکورسیش خۆی بۆ خۆی وتارێکی تایبەتیە ان شاء الله سبەینێ لە خزمەتتانە باسی فەزڵی ئایەت الکورسی ئەکەین بە ئیزنی خوای تبارک و تعالی. لێرەدا بە خوای گەورەتان ئەسپێرین، داواکارین لە خوای گەورە تاعەت و عیبادەت و ڕۆژوومان لێ قبوڵ کا و عاقیبەتمان بەخێر بگێڕێ و عەمەل و کردەوەکانمان لێ وەرگرێ و بە ڕەحمی خۆی ڕەحمان پێ بکا و بە کردەوەکانی خۆمانمان لەگەڵا نەکا. خوایە بارانی بە ڕەحمەتمان بارێنە، دڵەکانمان پڕ لە ڕەحمەت و سۆزی خۆت کە، دڵەکانمان بە قورئان نورانی کە، یا ڕەبی خوایە گیان دڵمان و زبانمان پاراو کە بە یادی خۆت بە قورئان بە سڵاوەدان لەسەر پێغەمبەری نازدار. خوایە ئیسڵاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکە، خۆمان و باوک و دایکمان لە ئازادکراوانی مانگی ڕەمەزان ئەژمار بکە، بە ئیمانەوە بمانژێنەوە، بمانبرنەوە، زیندوومان کەرەوە، هەمیشە و دایم لەگەڵ قورئانا بژین، بمرین، زیندوو بینەوە، قورئان تکا و شەفیعمان بێ و قورئان ئەنیس و هاوڵ و هاودەممان بێ، قورئان سراج و چرای ناو گۆڕ و قیامەتمان بێ. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين، والسلام عليكم ورحمة الله وبركاته.